ئەو کاتەت باش خوێندکاری بەڕێز، بەخێر بێی بۆ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی. کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەک، گەیشتینە لاپەڕە 7، گەیشتینە کۆتایی لاپەڕە 7، گەیشتینە پرسیاری یان ڕاهێنانی ژمارە 19. گەر تەماشاکەین ژمارە 19 چ نووسرایە؟ لە لای دەستی ڕاست 35 کۆ بۆشایی یەکسانە بە 66 کۆ 35. ئایا لە جیاتی ئەو بۆشایەی چ لێرانە چ دابنین لە جیاتی ئەو بۆشاییەی ئێرە؟ با بچم لە لایەکی دیکە شتێکی ئاوا تۆزەک ڕوون کەمەوە بە ئاسانتر. ئەگەر یەکەم جار با بڵێم ئەو هێمای یەکسانە زۆر زۆر گرنگە، زۆر گرنگە، زۆر ئاگات لێبی. یەکسانە بە هەروەکو تەرازوو وایە، لێرە چ ژمارەکە بوو دەبی ئەوەندەش لەوێ ژمارەکە هەبی، هەمان بەها، بەڵام مەرج نییە هەمان ژمارە و هەمان ڕەنووس بی. بۆ وێنە ئەگەر لێرە ژمارە چوارت هەبوو، چوار ئەوە چار دەکاتە، لێرانە چ دەنووسی؟ دەتوانی بنووسی دەکاتە سێ، چوار دەکاتە سێ کۆ چ؟ کۆ یەک. وەک تەرازووی لێ هات، سێ کۆ یەک هەر دەکاتە چوار، بەڵام بە نووسینەکی بە ڕەنووسی دیکە. کەوابێ ئەو هێمایە یەکسانە بە زۆر زۆر گرنگە ئاگات لێ بی چ دەکاتە چ. ئەو جارەی ئەگەر ئەو چارە لێرە لامان برد، سڕیمانەوە، چمان هەبوو لەو لای دەستی چەپ؟ هەمان بوو، سێ کۆ یەک. لە لای دەستی ڕاستیش دەتوانین بنووسین یەک، توانین بنووسین یەک کۆ سێ، هەر وەکو یەکە. چ بڵێ یەک کۆ سێ، چ بڵێ سێ کۆ یەک، هەر یەک شتە. کەواتە یەکسانن هەردووکیان. دەتوانی ئاواش بنووسی. ئەگەر لێرە بۆ وێنە ژمارە 21ت هەبوو کۆ سێ دەکاتە، دیسان دەکاتەواتە، دەکاتە مانای چیە؟ دەکاتەواتە کۆ دەکاتە یەکسانە بە 21 کۆ سێ یەکسانە بە سێ کۆ 21، هەر یەک شتە. چ پێشان 21ەکەی بنووسی و پاشان سێیەکە، چ پێشان سێیەکەی بنووسی و پاشان 21 چم نەنووسیە، پاشان 21ەکە، هەر یەک شتە. کە دەگەڕێینەوە دەبینین پرسیارەکەی خۆشمان لەو بابەتەیە. کە تەمەشای دەکەی نووسرایە 35 کۆ، هیچ نەنووسرایە لێرە، بەڵام لەو لایە نووسرا، دیسان نووسرا 35 کۆ 66. کەوابی لێرە 66ی دادەنێی دەکاتە، دەبیتە 35 کۆ 66 یەکسانە بە 66 کۆ 35. یعنی ئاسان بوو ئیشەکە. ئاوا مادام لەو لایە 66 هەیە، 35 هەیە، 35 هەیە، دەبی لێرە 66 هەبی هەتا یەکسانیەکە ڕابگیرێ. کەواتە لێرەش دەنووسی چ؟ دەنووسی 66، کێشەت نامینێ. دەنووسی 35 کۆ 66، کە دەبینی لە لایەکە دی 66 هەیە، ئەوە توش دەینووسی. ئەوە زانیمان لێرە 66. دێینە لای چ؟ دێینە لای پرسیاری بە ئەستێرە. ئامادەبوون بۆ تاقیکردنەوە پرسیاری بە ئەستێرە 20. سەرجەم بدۆزەرەوە. ئایا دەزانی سەرجەم مانای چییە؟ سەرجەم مانای ئەوەیە. ئەگەر کۆی دوو ژمارەت کرد بۆ وێنە ئەگەر 12 کۆ بۆ وێنە پێنج یەکسانە بە چ؟ بە 17. ئەو حەڤدەیە چی پێ دەڵێن؟ پێی دەڵێن سەرجەم. واتە کە چەند ژمارەیەک کۆ دەکەیەوە سەرجەمەکیان دەبی. پاش کۆکردنەوەکە، پاش یەکسانیەکە پێی دەڵێن سەرجەم. دەڵێ ئایا سەرجەمی 12 لەگەڵ پێنج چەندە؟ ئەتوش دەڵێ حەڤدەیە. ئایا سەرجەمی 41 کۆ 10 چەندە؟ ئەتوش دەڵێی 51ە سەرجەمەکە. ئاوا شتی ئاوا. با بگەڕێینەوە. ئێستا لێرە سەرجەم بدۆزەرەوە. سەرجەم چت هەیە؟ سێ ژمارەت هەیە. ژمارە ئەو ژمارەیە کۆ ئەوە کۆیەکەیە ئەو ژمارەیە کۆ دیسان ئەو ژمارەیە سێ ژمارەت هەیە کۆیان دەکەیەوە سەرجەمەکەی دەنووسی لێرانە چوار وەڵامی دایە کەچیان تەنها ڕاستە بەڵام دەچین شیتەڵ دەکەین لە لایش کە بزانین کامە وەڵام لەو وەڵامانە ڕاستە با بچین. وەکو دەبینن 417 لە خانەی دامنا 417 سێ خانەیە پاشان 89 دوو خانەیە پاشان 123 سێ خانەیە ئەوە یەک لە دوای یەک دایاندەنێی لە سەرەوە و لە خوارەوە و ئەوە لە سەرەوە دانا ژمارەیەک لێرانە زۆر زۆر گرنگ نییە کامە ژمارە لەسەر لە سەرەوەی کامە ژمارە لە خوارەوە چونکە کۆ لە مابینیان هەیە ئەگەر کەم هەبا زۆر گرنگ بوو. وەکو پێویست دەزانین ئێستا دەچین هەمیشە دەبی ئەو ڕەنووسانەی لە خانە یەکانە لەگەڵ یەک کۆ بکەینەوە چ دەڵێین؟ دەڵێین حەفت یان حەوت کۆ نۆ کۆ سێ. بە من ئاسانترە بڵێین حەفت کۆ سێ چونکە حەفت و سێ دەزانین دەکاتە دە کە زانیمان دەکاتە دە پاش پاشان بڵێین کۆ نۆ ئەوە دەکاتە 19. ئەمە چ دەڵێم؟ دەڵێم حەفت کۆ سێ دەکاتە دە. پاشان دەڵێم دە کۆ نۆ دەکاتە 19. لێرە دەنووسم 19 بزانم نۆزدەکم هەیە لێرە دەنووسم 19 بەڵام لەبەرەوەی ناتوانم دوو ڕەنووسی لە یەک خانەی دانێم تەنیا نۆیەکەی دادەنێم یەکەکەی دەبەمە لای خانەی دەیان تەنیا ئەو نۆی دەهێرمەوە یەکەکەی لا دەبم لەبەرئەوەی نۆیەکەی بەس دەنووسم لێرە ئەو یەکەی کە مابۆوە دەیبەمە خانەی چ؟ دەیبەمە خانەی دەیان ئەلێرانەی دادەنێم لەگەڵ ئەوانی دی کۆ دەکەمەوە. ئێستا چ دەڵێم؟ دەڵێم یەک کۆ یەک ئەوە بووە دوو، دوو کۆ هەشت ئەوە بووە دە، دە کۆ دوو ئەوە بووە چەند؟ 12، دوانزە. 12 ئەوە بووە 12 بەڵام 12 ناتوانم هەمووی لێرە بنووسم تەنیا دەتوانم دووەکەی بنووسم یەکەکەی دەبی لە لایەشکە بنووسم کەوابوو ئەو دووەی دەنووسم ئەو یەکەی دەبەمە چێندەر ئەو یەکە دەیبەمە خانەی چێندەر خانەی ئەلێرەی دادەنێم با یەکەچی کەسک لەوێ دانێم دەیبەمە خانەی سەدان. دوازدەکە گۆتمان ناتوانین هەمووی بنووسین، ئەو یەکەکەی لە تەنیشتی دەیبەین ئەلەو لای دایدەنێین. لێرەش نۆزدەش هەر ئەوها بوو، نۆیەکەمان نەمانتانی هەموو نۆزدەکە بنووسین، نۆیەکەمان نووسی یەکەکەشمان برد ئا لێرەمان دانا زەرد بوو، لێرەش دووەکە زەردە سەوز بوو. ئێستا چ دەڵێین لە خانەی سەدان دەڵێن یەک کۆ چار یان چوار دەکا پێنج. پێنجیش کۆ لێرە هیچ نییە سفر هەیە. پێنجیش کۆ یەک دەکا شەش. کەوابوو لێرانە دەبی بنووسین شەش. ئایا هیچ شەشەکمان هەیە؟ نیتمان. لێرە دەبی بنووسین شەش. بە ئەوەی بکەمە شەش. شەشەکی کەسک. ئەوە ژمارەکە نووسرا لێرانە ئەوە ئەنجامەکەیە سەرجەمەکەیە. دەڵێین شەش چونکە لە خانەی سەدانە 602 چونکە لە خانەی دەیانە 29 629. با بزانین 629 هەبوو لە پرسیارەکان لە وەڵامەکانی چار وەڵامەکەی هەمان بوو. ئەوە 629 نییە، ئەوە 629 نییە، ئەوە 629 نییە، ئەوە 629ە. کەواتە کامە وەڵام ڕاستە؟ ئاوا دەوری دەدەی یان دەنووسی وەڵامی ڕاست د 629 ئە ب ج د وەڵامە ڕاستەکە چێندە کامەیە؟ 629 ە. سەرجەمی ئەو سێ ژمارانە سەرجەم زانیمان چییە؟ ئێستا هاتینە کۆتایی لاپەڕە حەفت لەوانەی داهاتوو باسی کامە لاپەڕەی دەکەین؟ لاپەڕەی پاشی لاپەڕە حەفت. هەتا ئەو کات هەر بژی بە خۆشی.